یەکێک تر لە یاریەکانی شەیتان براکانم، شەیتان نایەلێ ئێمە نەسیحەتی یەکتری بکەین. کاتێ من بمەوێ تۆ خراپەیەکت هەیە نەسیحەتت کەم، شەیتان تێ ئەڵێ تۆ حەقت چیە؟ تۆ حەقت چیە؟ بەشکو چوە گشتە بەشکو چی کرد چی کرد؟ بابە وا نیە. لەوانەیە تۆ ئەو نەسیحەتەی تۆ ئەو کابرایە لە خراپەیەک دوور خاتەوە. نابێ یەئس بێنی. ئاخر دە ئیتر بانگەواز بۆ لای خوا چیە؟ کنتم خیر امە اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون باللە. ئیمامی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ کتێبێکی هەیە ڕیسالەیەک و نامیلکەیەکی هەیە ناوی نا الدعوە الی اللە الامر بالمعروف والنهی عن المنکر بانگەواز بۆ لای خوا یەکێکە لە واجبە گەورەکان فەرمان کردن بە چاکە و فەرمان نەهی کردن لە خراپە یەکێکە هەندێک لە عولەما دێننیە ڕیزی ڕوکنەکانی ئیسلامەوە. تۆ چۆن ئەبێ واز بێنی؟ چۆن ئەبێ نەسیحەت نەکەی؟ شەیتان تێ نەسیحەتت لەبەر چ؟ ئەمجا بۆ ئەوانەیشی کە نەسیحەت ئەکرێن شەیتان لەلایان ناشرینێکە حەز لە نەسیحەت ناکەن. هەنێ کەس هەیە برا بەڕێزەکانم کاتێ نەسیحەتی ئەکەی پێی بێتاقەت ئەبێ. تەبعەن نەسیحەتیش ئوسلوبی خۆی هەیە. کاتێ تو نەسیحەت یەکێک بکەی ئەبێ بە پەناوە بە تەنیا نەسیحەتی کەی لەبەردەم خەڵکا. ئیسە تۆ هەڵسی لەناو ئەم عالەما نەسیحەتی من بکەی با قسەکەتیش ڕاست بێ. ئەمە پێی ئەوترێ فەزیحەت پێی ناوترێ نەسیحەت. ئەگەر نەسیحەت لە شوێن خۆیا بوو حەق نییە ئینسان قینی لێی بێ، حەقە ئینسان پێی خۆش بێ. ئیمامی عومەر ئەیفەرموو، ڕەحمەتی خوا لەو کەسەی کەوا عەیبەکانم، نوقسانیەکانم، هەڵەکانم بە هەدیە پێ ئەڵە پێ ئەڵێ. یەعنی وەکو هەدیە ئەیدا پێم. دیاریە ئەگەر ئینسان خەڵکانێک هاتن وتیان کاکە تۆ فڵان عەیبت هەیە. ئیسە تۆ کاتێ بەیانیان خۆت گر دەکەیت و ئەچی بۆ سەر ئیشەکەت سەیرەکەی پێشا سەیر ئاوێنەیەک ئەکەی ئاوێنەکە هیچ شەرمت لێ ناکا عەیبەکانت پێ ئێژێ بۆ ئەوەی کاتێ دەرەچی لە ماڵ ئەگەر بۆینباخەکەت جوان نەبەستبێ ئەگەر جامانەکەت جوان نەبەستبێ ئەگەر دەمچاوت پاک نەکردبێتەوە ئەگەر قاتەکەت ڕێک و پێک نە پێت ئەڵێ شەرمت لێ ناکا بەڵام نایکاتە هەرایش. نایکاتە هەراو عالەم تێبگەیەنێ بۆ خۆت پێت ئەڵێ ئەڵێ ئەو عەیبەت هەیە تۆش مەمنونی ئەوی. موسڵمان بۆ موسڵمان پێغەمبەر ئەفەرمێ وەک ئاوێنە وایە المومن مرآة المومن موسڵمان ئاوێنەی موسڵمانە ئەبێ عەیبەکانی پێ بڵێ بەڵام بێ ئەوەی غەدری لێ بکا بێ ئەوەی فێڵی لێ بکا نەسیحەت زۆر موهیمە بەس شەیتان تێ نایەڵێ نەسیحەتی یەکتری بکەین یەکێکی تر لە فێڵەکانی شەیتان براکانم خۆشەویسترین شتت لەلا چیە؟ ماڵ خۆشەویسە مناڵ خۆشەویسە ژن خۆشەویسە شەیتان دێ ئەو خۆشەویسانە کە خۆشەویسن لات وای پێ ئەکا ئەیکا بە دوژمنت ئەیکا بە فیتنە ها انما اموالکم و اولادکم فتنە خوای تعالی ئەفەرمێ ها خوای تعالی ئەفەرمێ الشیطان یعدکم الفقر ویامرکم بالفحشاء ان من ازواجکم واولادکم فت واولادکم فتنە لکم فاحذروهم چی کاتێ ماڵ ئەبێتە فیتنە؟ چی کاتێ مناڵ ئەبێتە فیتنە؟ چی کاتێ ژن ئەبێتە فیتنە؟ ئەگەر بەرەو لای خراپە بتبا و توشێ وە قسەیان بکەی. ئەگەر پەیداکردنی ماڵ وای پێت کرد حەرام و حەڵاڵ لەیەک نەدەیتەوە مەعنایە تۆ تێکەوتیت. ئەگەر مناڵەکەت لارتی کردەوە مەعنای وایە تۆ تێکەوتیت. ئەو مناڵە بووە فیتنەیەک سەرت لە جەهەنمەوە دەرەکا. ئەگەر ژنەکەت بووە سەبەبی ئەوەی تۆ لە ڕێگای خوا لادا مەعنای وایە تۆ تەواوت کرد. بۆیە ئەبێت ئاگامان لێی بێ. مناڵ خۆشەویستە، ژن خۆشەویستە، ماڵ خۆشەویستە بەڵام نابێت لە ڕێگای خوا لاماندا.